خۆ خەمەیە قەبری مردوم نەرمەیە باغێکم بنیاد ناوە دەنکە دەنکەی تری ئەیە بۆ پێم ناڵەن بابەکە ئەم شازی ئەو شارە چییە؟ ئای جوانی وەک تۆم نەدیتێم گەڕاو شعر و دێیان بەعڵەت دەڵێ چنارە سینگت باغی هەرمێیان ئەو چاوانت هێنگەشن سەرم سوڕماوە لێیان ئێوڕا لەبەری بەلەنجا دەتبینم لەسەر ڕێیان هێندە بەناز و فیزی ناڕوانی تەبەر پێیان زۆر دەترسێم لێکماکەن وەک مەزنون و لەیلێیان دەزانم بۆ من نەوی حەتمەن لەبنم لە سوێیان بمرن ئەو بەدکارانەی باسمان دەکەن لە زێیان باسمان دەکەن لە زێیان. هەی دەگەڵە ئامانجی دەیڵێم با پێم نەڵێ ئەبێ خێرن دەگەڵە ئامانجی دەیڵێم با پێم نەڵێ ئەبێ خێرن دەگەڵ ئامانجی زباد مێشکن وەک کامپیوتێرن لە بەند و لە کەریمە دیارە تەسەل و تێرین لەنێو بەعری بەن وتن یەک ئەڵماسین یەک زێڕین ئەو شۆرە سەر کوچیوی هەرتوکمان لە یەک ژێڕین ئێمەی حیزبی دێموکرات بەخوا بە دوژمن فێرین لە سەنگەری خەباتدا ناترسێن ئێمە نێرین کەسمان بە سەدام نەفرۆش چون ئێمە جوامێرین کەسمان بە سەدام نەفرۆش چونکێ ئێمە جوامێرین کوردمان ترۆر نەکردووە نە ئێستا و نە لە دێرین ئێمەی حیزبی دێموکرات و نازانی بێژێرین ئێمەی حیزبی دێموکرات و نازانی بێژێرین. ئای زەلال شری جێلێوی بۆ تۆی دەڵێم کاشی من با هەموو دنیای نادەم کوردستان خاشی من بوونە فیدای ئەم خاکە هەزارە سوار ساشی من دژمن چاویان هەڵنایێ با ئەستۆی ڕووناشی من هەتاکەی واز ناهێنن لە خاکی خەم ناشی من لە نەتەوەی کاوەی ما نەفرەت لە زوو عاشی من لە خاکی خۆم ماوارم خودای تەنیا و تاچی من لەوەت هەی هەم دەکوژرێم تاکەی ڕاکەر ڕاچی من با بۆ کورد و کوردستان پڕژێ خیری پاچی من با هەموو دنیای نادەم کوردستانە داعشی من کوردستانە داعشی من. هەی کوردستانە وڵاتم هەتا مابێ حەیاتم بۆ نەزات لەژێر دەستی ئەوەڵ بێدی نەجاتم هەر بە قوربانی تۆمە گەرچی بێدەسەڵاتم ئەگەر مردم لەسەر تۆ میترێ خاکت خەڵاتم شانازێ بە خۆم دەکەم پێشمەرگەی دێموکراتم کاگامازی باشوورە و ئەمیش ئی ڕۆژهەڵاتم ئەمیش ئی ڕۆژهەڵاتێ. کوردستان شیرینم چەند غەریب و غەمبارم بەشی میللەتی کوردە هەموو دەرد و پەژارە ئەنفال و شمیاباران کۆت و بەند و سێدارە تاکەی نەخاشی خۆمان ئێمە بکرێن ناوارە ئەوڕۆ میللەتی کوردم بە باشی ئاگادارە نایەڵین هێزی دوژمن ئەنفالمان کە دووبارە تا مەگەل وەک گەلی کورد قارەمان و هۆشیارە سڵاو لە هێزی پێشمەرگە هێزێکی فیداکارە بێباکە لە دوژمن و تانک و تۆپ و تەیارە لە سایەی پێشمەرگەیە ئەو خوایە ئاگادارە پایتەختی گەشتیاریە شاری قەڵا و منارە شاری قەڵا و منارە. ئای ئەوڕۆ یارم نەدیوە لە مێژە یادی دەکەم ئەوڕۆ یارم نەدیوە لە مێژە یادی دەکەم ئارەکەم یادم نەکەی یەکیدی پەیدا دەکەم سەر تۆپا لە هەولێرێ لەیلا گوڵ بەهارەکەم ئەسمەرە دڵدا. عیارەکەم شۆقە چاو عیارەکەم مامەستا فەرهەنگ هاتووە بە خێراتی لێ دەکەم بۆ فەرهەنگ عەبدولڕەحمان زۆر بەخێر بێ چاوەکەم یا ڕەبی پایەدار بێ بە خێراتی لێ دەکەم کاک ئامانج بۆ وی بڵێ زۆر بەخێر بێ چاوەکەم پاشی کاک زەکەریای حیساب لەسەر وی دەکەم پاشی کاک زەکەریای حیساب لەسەر وی دەکەم. ماشەڵا جوانم چەند جوان شۆخ و شەنگە زەنگینە باڵای جوانم ئەو کراسە ڕەنگ ڕەنگە لەبەرەو بەژنەی دەمرم ڕێکا دەڵێی تفەنگە لەبەرەو زولفەی دەمرم هەر وەک ماری لە زەنگە سەرم سوڕماوە لەوەی بۆ ئەمات و دڵ تەنگە پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند چەلەنگە ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لەو شەوە زەنگە ئیمشەو شەوێکی سادە دنیا مات و بێدەنگە دەڵێم باسینە جوانێ چاو جوانی دی درەنگە تێر دلام دەست دەگرم پێم وادەی زەفەنگە دەیڵێم بۆ کاک فەرەنجی ئاغای من کاک فەرەنگە فەرەنجی عەبدولڕەحمان هەر بمێنێ ئەو دەنگە پایەدار بێتن کارۆ ئازا و مەرد و چەلەنگە کوڕی مامۆستا سەربەستە هەر وەک بابی بەسەنگە ئەمن میرم خۆش دەوێ بۆنگۆ ئاوا هەنگە بۆنگۆ ئاوا هەنگە. ئای باینێ لەو تاپ و تۆزە لەسکەیلم لان هاڵۆزە بەدابی شار وێرانی هەڵی گرتن دوو گۆزە با خەڵک تێمان نەگا بانگم لێ بکە خاڵۆزە ئاوەدان بێ کەرێزە دەستگم ڕۆکەن بەنێزە شێخ ئەبوبەکر هاوار ئەو کچۆڵم بۆ پارێزە پشتێم دێکەم مەبەستە چون مۆدێکی ناعەزە هەر ژنێ بۆ خۆی جوانە مێردی دایمە وەڕازە بۆ فەرهەنگ عەبدوڕەحمان لێی وەردەگرم ئیجازە بۆ کاکۆی مام لێیە ئەو گەنجە بەڕێزە بۆ کاکۆی مام لێیە ئەو گەنجە بەڕێزە. یاری من قوتابیە و دەخوێنێ لە ناوەندی دەڕوا بە ناز و فیزا وەک بلبلی هۆڵەندی دوێنێ چاوم پێکەوت لە نێزیشی مەڵبەندی پێم ودا ئاوێزانە دەبم تەنیا تۆم لا پەسەندی خوانێ وەکو تۆ جوان تورکی و فارسی و تایلەندی جوانی وەک تۆم نەدیوە لە ئازادی و گرکەندی نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی بەخێر بێ کاکۆ ماملێ لەکن بەندەی پەسەندی بە شادی کاک سرودی دەزانم هونەرمەندی فەرهەنگی عەبدولڕەحمان بژی بە شەرەفمەندی خوا ئەو کوڕەی لێ نەستێنێ بە سڵامەتی بڵندی دەیڵێم بۆ کاکە میری ڕەشی قادر مامەندی دەیڵێم بۆ کاکە میری وەک سەید عەلی و مامەندی هەر بە شادی کارۆیە بۆچی لە من دڵمەندی ئەمن کارم خۆش دەوێ لەکن بەندەی پەسەندی. هەر دەڵێ ئاشکی تۆڕە هەڵبڕا لە بەندەنێ هەر دەڵێ ئاشکی تۆڕە هەڵبڕا لە بەندەنێ کانیە بەر ماڵە خۆشە یارم پەنجەی تێدەنێ ناگاتە قامەتی تۆ ورژە گەورەی لەندەنێ سێ ساڵە هەڵوەدایمێ ماڵە بابی نەمدەنێ بێت و ئەگەر نەمدەنێ دەمە گورژی بەندەنێ هەرچان چیژی ماڵەکەن لە چیمەن و دیمەنێ لەسەر باڵای بمکوژن هەر وەک شیعەی یەمەنێ لەسەر باڵای بکوژرێم هەر وەک حوسی یەمەنێ هەر وەک حوسی یەمەنێ. شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە زوانی وێنەیە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵە مەس و تەڵڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی نەگەردەنی لەیلایە لەبەر زوود مەمشی دەمرم وەک هەناری ساوایە بە ماسی لێوی نەوێ بە هیچ سێبوریم نایە ماسی پیاو نەشە دەکا وەگارەک و ڤۆدگایە قاقا و پێکەنی دەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە دوێنێ چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە ساشی و سۆنیم لەگەڵ کرد دەیگوت چیت لە دڵیدایە پێم گوت زۆرم خۆش دەوێی سوێن بە وەڵڵا و بیللایە بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە بۆ میر و بۆ کارۆیە شاد بناو زوو تەبرایە کوڕی مامۆستا سەربەستین بە دوور بن لە بەڵایە سڵاو لە مامۆستا سەربەست لە هەولێر ناسرایە بۆ کورد و بۆ کوردستان زەحمەتی زۆر کێشایە نابێ لە یادمان بچێ چەند ساڵ زیندانی کرایە هەزار سڵاوی لێبێ شایەنی مەدالیایە مامۆستا سەربەست بەرزە مەقامەکەی باڵایە سڵاو لە کارۆی کوڕی وەک بابی بێ هاوتایە چەند ساڵە خزمەت دەکات ئەو لە شارە توربایە یاخوا ئەو کەسە شوێر بێ گەر چاوی پێی هەڵنایە بۆیە کارۆم خۆش دەوێ وەکو بابی زانایە بە شادی کاکە میر شانمان وە شان یەکدایە لەگەڵ جەلال شریتیم دەنگی وەک کاتۆشایە بەخێر بێ سەید بۆتان ئەو لەو مەستی سەیدایە بە شادی کاک بۆتانی کوردی ڕکنی دنیایە. هاوار عازی شەک جەمیل گوڵی بۆ خۆشی زەمبیل هاوار عازی شەک جەمیل گوڵی بۆ خۆشی زەمبیل بە زیارەتت بم مایل دڵ بۆ زیارەتت نایل بۆم کەوا گرێ و مشکیل بۆم بب بە چرا و دەلیل لەسەر ڕێمە وەکو فیل چۆنی گرتم وەکو خیل لەسەر ڕێمە وەکو فیل چۆنی گرتم وەکو خیل لە خەت و خاڵ بێ وێنەی وەک کەوی بناری قەندیل نام دوێنێت و لالوتە بێ بەهانە بێ دەلیل دەروێشی عەشقی تۆمە بێ زکر و دەف و دەلیل لەسەر باڵای تۆ جوانە زەڕی و نایلۆن و نەکویل زەڕی و مسقاڵ و نەشویل گۆشە ژیری عەشقی تۆم لە دەستت بوومە زەلیل لە مەدرەسەی باوەشت کردوومە تەرکی تەحسیل ئاگاداری باڵات بێ هەوا و ئادەم و هابیل قیمەتی تەواو نابێ بپارێ برایم خەلیل دڵم بە قوربانتی کەم ڕەحیم خان و خاڵ دەلیل لەسەر تۆ سەگسارم کەن وەکو هەر ئەسحابی فیل لەسەر تۆ سەنگبارم بم هەر وەکو ئەسحابی فیل یارێ لە دووت کۆڵ نادەم خۆت ببی بە ئەبابیل دەعوەتی کاکە میرم حەق ئاوەدان بێ ئەڕبیل دەعوەتی کاکە میرم حەق ئاوەدان بێ ئەڕبیل حەق ئاوەدان بێ ئەڕبیل. ئای کیژۆڵەی ناسک و نازدار دێن دەڕۆن بە لەنجەولار لە هەولێری وەک باش کەسێ نابینی بێیار هەرچوو کوڕی دەیبینی هەم جوان هەم خوێندەوار شان بە شانی یەکتری دەڕۆن دەستنە پارشی شار بۆ میر و بۆ کارۆیە قەتیان نەبینم غەمبار کوڕی مامۆستا سەربەستین بە دوور بن لە چاوزار یاخوا هەر سەرکەوتوو بن ڕەنجیان نەڕوا بە خەسار ئاگاداری ئەوان بێ خاڵقی پەروەردگار خودا لێیان بەدوور کا خەم و خەفەتی ڕۆژگار بۆ میر و بۆ کارۆی دوور بن لە دەستی غەدار ئیشاڵڵا هەر دەمێنن بە کوێری چاوی بەدکار بە کوێری چاوی بەدکار. هەی ماڵە بابم شایستە کەزی سەرت لە بیستە ماڵە بابم شایستە کەزی سەرت لە بیستە بۆ خەم ڕەوێنێ دەردان ئەو دڵەی من تۆی پێویستە لە قەوم و خێش تەبیبیان هاتن بە دەستە دەستە دەستێکی دا لە دەستم فەرمووی کەچی تاسە دەستێکی دا لە دەستم فەرمووی کەچی تاسە بۆ کارۆ بۆ میری بۆ مامەستا سەربەستە یاڕەبی بەخێر بێن بۆ ئامانج خۆشەویستە بۆ ئامانج خۆشەویستە. مەمکی دەڵێ فزانە، زولفی دەڵێ ڕیحانە، چاوی پڕ لە دەرمانە، دەمرم دەردم گرانە، زەرگم بۆی پڕ ڕەژانە، ماوەی ساڵ یارم بوو ئێستا لێم پەشیمانە، ئۆه لەسەر دوو چاوی بازی جێگام بۆتە مەیخانە، بێوەفا بوو جێهێشتم ئەمنی دا بە بێگانە، بە نەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە، نازانم لەمە زیاتر شێیە بۆی چاوەڕوانە، دنیا بەبێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە، بژی مامۆستا سەربەست دەڵێ پاشا سوڵتانە، هەزار سڵاوی لێبی بەڕاستی خانەدانە، خوایە بە دووری گری لە ئافاتی زەمانە، لەگەڵ کاک جەمال بووتکەی هەردەم وەکو برانە، جێگای فەخر و شانازین لە بۆ ئەو کوردستانە، ئیشەڵڵا هەر دەمێنن بۆ ئەم خزم و دۆستانە، بژی مامۆستا سەربەست لا دڵی هەموومانە، هەرچی ئەوەی نەزانێ پێی دەڵێم بێ ویژدانە، چەند خەمخۆر و دڵسۆزە لە بۆ ئەو نیشتیمانە، لە بۆ ئەو نیشتیمانە. ئای چاوەستێرەی بەیانی نەماوم لە شێیانی، لەسەر باڵات بەشەڕ دێن، لەسەر باڵات بەشەڕ دێن، میرا و دەلیوالانی، وەرە بە قوربانت بم لە شەو ڕاوێ دەزانی، هیچ کام وەک تۆ جوان نینە شیژانی کوردستانی، بۆ مامۆستا سەربەست، بۆ مامۆستا سەربەست، بۆی دەڵم چەند گۆرانی، ئەشۆ بەندان لێک دەدەم ڕەبیم بێ لە زمانی، کارۆ پایەدار بێ وەک بابت خانەدانی، بۆی بە میرە هەڵدەڵم دەرناچم لە فەرمانی، بۆ مامۆستا سەربەستە بۆی دەڵم چەند گۆرانی، ئەمیش عەوشی لا ئەمە ئێوە دەیکەن لە شانی، خدایە پایەدار بێ هاوار کاکە نورانی، قەت بەردی سارد و گەرم نیەتە بەر پێیانی، پایەدار بێ بمێنێ کوڕی پارتی و بارزانی، لەگەڵ ئامانجی زیبات دەیڵم دووشێ گۆرانی، دەعوەتی کاک میرم، دەعوەتی کاک میرم، خۆش بن میوانەکانی، بۆ فەرهەنگ عەبدوڕەحمان خدای بێ پشتیوانی، مامەستای لە گۆرانی، یاڕەبی پایەدار بێ سەجار غەوسی گەیلانی، کاکۆ پایەدار بێ هەوای مام لێ دەزانی، کاکۆ پایەدار بێ هەوای مام لێ دەزانی. ئای لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێ جەواهێرە، لەبەر ئەو برۆیە دەمرم خەوسە دەڵێ شمشێرە، لەبەر ئەو چاوە دەمرم بۆتە مانگ و ئەستێرە، لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێ بلوێرە، ئۆه جوانی وەک تۆ نەدیتیە گەڕاوم لەو هەولێرە، لە سای چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە، هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە، بۆ نازانی لە مێژە لێوم بەلێ ئەوت فێرە، تاوێ وەرە ئامێزم بەخوا و پێغەمبەر خێرە. ئای ئەموو شەو دەدوێنم بە چات و بە کامێرا، وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە، ئەگەر نابی بە یارم زیدم پێڕامە بوێرە، دەڕۆم لێرە نامێنم ئیدی بە خۆم بسپێرە، پایەدار بێ کارۆ ئەو شۆ میوانم لێرە، نەخۆشی کاکە میری بە بەندان دەکەنجێرە، لەگەڵ جەلال شریتم تەسویر کە بەو کامێرا، بە شادی سەید بۆتانی گوتنەکەم سەرەو خێرا، ئەوەڕکانم خۆش دەوێ جوانی بۆ دەڵێم لێرە، ئازا و مەرد و دلێرە، ئازا و مەرد و دل، های ئامان دەیدەی ئامان شای نێو نەمەم، ئامان ئامان دەیدەی ئامان شای نێو نەمەم، ئامان سوتام و برژام بۆ تۆ شیژی هەورام، ئامان سوتام و برژام بۆ شیژی هەورام، ئامان. ئەی ڕۆژنامەیەک داهاتوە نووسراوە لە چەندێڕی، ئەی بە زمان کوردی سۆرانی وەڵڵا بە ئاوی زێڕی، ئەی وەک ڕێوی ژیان کردن ژینی بێمنەتی شێری، ئەی ئەوانە چەند لێک دوورن وەک برسی بوون و تێری، لادە لە پیاوی نامەرد هاشا لە خێر و بێری، مەرجی نامەرجێژنەیە وەک خەرمانی ئاودێری، ڕۆڵەی کوردی دەدرەوشێ هەر وەکو جەواهێری، بوو مامەستا سەربەستا بۆی دڵم وەکو شێری، مامەستا سەربەستا گەلێک مەردن هەولێری، بوو مامەستا سەربەستا ڕەبی بژین هەولێری.